گەشتەکانی ئەوسا هەمووی دەستی پێکردەوە. گەشتەکانی ئەڵمانیا، کۆمپانیای جێرمانیا کە پێش ڕیفراندۆم گەشتی هەبوو بۆ سلێمانی، گەشتەکانی وەستێنرا بەهۆی ئەوەی کۆمپانیاکە خۆی وەستاوە. ئەم کۆمپانیا بەشێک لەو load ە تەختیە ئەکا، بەڵام ئیستا هێڵی ئاسمانی عێراق بڕیاری داوە لە ئایندەیەکی زۆر نزیکدا هەر لەم مانگەدا گەشتەکانی دەست بکاتەوە لە سلێمانی بۆ شاری فرانکفۆرت کە ئیستا هەم گەشتی هەیە لە سلێمانی بۆ شاری دوسلدۆرفی ئەڵمانیا و هەروەها هێڵی ئاسمانی عێراق ئیستا بڕیاری داوە کە گەشتەکانی وەرزی داهاتووی بکا بۆ سلێمانی باکۆ لە ئازربایجان بۆ ئەم وەرزەی داهاتوو کە ئەمە بێگومان فراوانبوونێکە لە گەشتەکانی فڕۆکەخانەی سلێمانیە و هاوڵاتیانی ئەم دەڤەرەی ئێمە ئەتوانن سوود لەو گەشتانە وەربگرن. بێگومان دەستپێکردنەوەی گەشتەکانی تورکیا بۆ وڵاتی ئێمە زۆر گرنگە، چونکە هەم وڵاتی تورکیا وڵاتێکی دراوسێیە، هەم وڵاتێکی گرنگ و ئابوورییە و هەروەها گەشتیارییە بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان. وەستانی گەشتەکانی تورکیا بۆ ئێمە زەرەر و زیانێکی زۆری هەبوو لەسەر هەموو ئاستەکان. بۆیە کردنەوەی ئاسمانی تورکیا و گەشتەکانی تورکیا بۆ هەرێمی کوردستان و بۆ ئەم دەڤەرەی ئێمە کاریگەریی زۆر گرنگی هەیە بۆ بواری ئابووری، جموجوڵی بازرگانی، گەشتیاری و هەروەها بۆ پەیوەندییەکانی نێوان هەرێمی کوردستان و وڵاتی تورکیا. زیاد لەوەش کە ئاسمانی تورکیا کرایە بە ڕووی گەشتەکانی، بێگومان ئێمە هەموو گەشتەکانی ئەوروپا بەسەر ئاسمانی تورکیا ئەڕوات. ئێمە ئیستا گەشتمان هەیە بۆ لەندەن کە بەسەر تورکیا ئەڕوا، گەشتمان هەیە بۆ دوسلدۆرف بەسەر تورکیا ئەڕوا. ئەم گەشتە تازانەی کە دەست پێکرد هەموو بەسەر ئاسمانی تورکیا ئەڕوات. بۆیە ئاسمانی تورکیا کرانەوەی بۆ ئێمە بۆ فڕۆکەخانەی سلێمانی گرنگییەکی زۆری هەیە بۆ بواری کلتوری، پەیوەندییەکانمان، بۆ بازرگانی، بۆ گەشتیاری و هەروەها بۆ هاتوچۆی ڕەوەندی کوردی.